کانالەکان لە کاتێکدا پەیامنێرەکانیان دەنێرنا ئەو شوێنانەی کە شوێنی سەرگەرمی و کەیف و سەیران و خۆشین یان راپۆرتێک بەرنامەیەك ڕێپۆرتاژێک ئامادە دەکەن کە دەچێتە خانەی کات بەسەربردنەوە بە تایبەتی ئەوانەی کە لەگەڵ پیاوانی بەتەمەن و پیاوانی گوندەکان گفتوگۆ دەکەن بووەتە هۆی ئەوەی ژمارەیەك لە چالاکوانی مافەکانی ژنان و چالاکانی مافی مرۆڤ نیگەران بکەن و دەڵێن ئەمانە بۆ سوکایەتی باشژن و باشکۆی مرۆڤ پرسیارەکان ئاراستە ئەکەن نمونەی پرسیارێك دەهێننەوە دەڵێن ئایا تۆ ئارەزوو دەکەیت لەگەڵ ژنێکی تر هاوسەرگیری بکەیت و ژنی دووەم دەبێ کاتێک کە پیاوە بەتەمەنەکە دەڵێن بەڵێ کچەی پێشکەشکار بە قاقایەکی نەرم و نیگایەکی ئەفسونایەوە چاو لە چاوی مامە پیرە دەبڕێت و دەڵێ ئەی چی لێ دەکەیت بۆچی تە ژنی دووەم ئەم پرسیارە دەبێ وەڵامی چی بێ کاتێ مامە پیرەیەک ئارەزوو دەکات ژنێکی گەنج و جوانی لەگەڵ بێ دەبێ وەڵامی دووەمی چۆن بۆ بینەرانی کەناڵەکە و مایکی کەناڵەکە و بێژەرە خانمە ئەفسوناویەکەی کەناڵەکە بداتەوە بڵێ چی لە ژنەکە دەکەم ئایا دەکرێت لێرەدا وەڵامی بداتەوە هەندێکی تر دەڵێن ژیان بێ ژنی جوان بێ ژنی قەڵە و سپی تامی نییە ئەمەش واکە سوکایەتی باشکۆی ژن بکە پێیان وایە کە ژن بابەتێکە بۆ کات بەسەربردن و خۆشکردنی سەیران و کاتە خۆشیەکانی وەکو جەژنەکان و کاتەکانی ئاسوودەی مرۆڤ هەموو ئەمانە ڕەخنەن ئاراسەی ئەو کەناڵانە کراون کە کچێکی ناسکە نێرنە ناو سەیرانکەران و لادێکان و سروشتەوە بۆ ئەوەی بەرنامەیەکی تەرفی یان کات بەسەربردن ئامادە بکەن لێیانە پرسن خانمی مایک بەدەست ئایا تۆ جەنابت ئامادەی ببیتە ژنی دووەمی ئەو پیاوەی پرسیاری لێیەکەیت و خۆت لە شوێنی ئەو ژنە دابنێیت کە بێتە ژنی دووەم ئەبێ چیت لێ بکە لە لایەکی ترەوە دەڵێن خانمی مایک بەدەست خۆت لە شوێنی ژنی یەکەمی دابنێ و با کەسێکی تر پرسیار لە مێردەکەی جەنابت بکە ئایا ژنی دووەمی پێخۆشە هەڵوێستت چۆن دەبێ و لە ڕووی دەرونیەوە کاردانەوەت چی دەبێ بەتایبەت ئەگەر مێردەکەت بکەوێتە سەر سۆشیاڵ میدیا و خەڵک بە هەزاران و سەدان کۆمێنتی لابەلای بۆ بنووسن وە داوا لەو کەسانە دەکەن کە مایکەکانیان بەدەستەوە گرتووە و خۆیان وەکو ڕۆژنامەنووس و ئامادەکاری بەرنامەی کەناڵەکان ناوزەند دەکەن دەڵێن سوکایەتی باشکۆی ژن ڕابگرن هەروەها پرسیار ئاراستەی بەڕێوبەری کەناڵەکان و دەرگاوانە جۆرە و جۆرەکانی ناو کەناڵەکان ئەکەن دەڵێن ئایا ئێوە ئەم بەرنامە نەدەبینن دەرگاوانەکان ئەرکی خۆیان جێبەجێ دەکەن چۆن دەکرێت پرسیاری سێکسی و ڕوشاندنی شکۆی ژن و مافی مرۆڤ لە کەناڵەکانتانەوە بانگەشەی بۆ بکرێت سوکردنی مرۆڤ لە گەشتی هەواڵەکانی کاتژمێر هەشتی ئێوارە کە مناڵێکی یەک ساڵ تا پیاوێکی تەمەن سەد ساڵ بە دیارەوە دانیشتووە چ شکۆیەك بۆ میدیا و زانیاری و متمانە و شکۆی ڕاگەیاندن دەهێڵێتەوە لێیان دەپرسن ئایا بەڕێوبەری کەناڵەکان ئێوە مناڵەکانتان با دیار گەشتی هەواڵەکانی کاتژمێر هەشتی کەناڵەکانی خۆتانەوە دانیشن شەرم ناکەن کاتێک کچەکانتان و کوڕەکانتان کە تەمەنیان لە ژێر شانزە ساڵەوەیە بە دیار وشە و روژێنەری کچانی مایک بەدەستانەوە دابنیشن و پێکەوە چێش لە وشە و روژێنەرەکان وەربگرن